1 2 3 4 5 6 17 0.2 BNB Tiger بەڕێزانم کە لەسەر داوای سلاو کریپتۆچیاکان، لێرە channel ی خۆتان، channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە منی هاتموین هەموو ڕۆژانی شەمە، دووشەمە، چهارشەمە و هەینی ویدیۆکانی سەبارەت بە cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی لەناو ئەم channel ە upload یاخود پەخشەکەم، بۆ ئەوەی زانیاری ئێوە لەبارەی cryptocurrency ببەمە سەرەوە، هەروەها ئێوە بتوانن لە ڕێی ئەم channel ەوە بێ بەرامبەر دراوی ئەلکترۆنی و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بێنن. بۆ ئەوەی ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن و گەر حەزتان لەم جۆرە ڤیدیۆانەیە، دەتوانن channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنشیش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک ئەمە ڤیدیۆیەک upload ەکەم یاخود پەخشەکەم، یوتوب لە ڕێی notification ەوە ئاگادارتان بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ بەڕێزانم، BNB Tiger کە لێرانە یەکەم جار با بچینە سەر chart ی ئەم دراوە، کە chart ی ئەم دراوە ئازیزان کە پێم وایە ماوەی چەند ڕۆژێکە هاتووە، market cap یشی پێشان نادا. بەڕێزانم ببورن، نمودارەکەی پێشان نادا، چونکە دراوێکە کە لە ماوەی چەند ڕۆژێکە هاتووە، ئەوەی کە من ئاگادارم. بەڵام یەک دوو هاوڕێک کە داوایان کردبوو کە من تحلیلی ئەو دراوەی بکەم، بەڕێزان ئەو تەجروبەی کە من هەیتم بە نسبەت ئەم جۆرە token انە یاخود ئەم جۆرە shitcoin انە، بەڕاستی تەجروبەیەکی زۆر باش نییە، چونکە token ێک کە لە ماوەی یەک دوو ڕۆژا بێت و پێم وایە کە pump ێکیشی خوارد، واتە بەرەو بەرزبوونەوە چوو، بەڵام بڕواتان هەبێ ئەم جورە دراوانە بەڕێزانم کە لە ماوەی یەک دووسێ مانگا هەر بەم شێوەیە دەمێنێ، ئەگەر چەندین سفریش کم بکاتەوە، بەڵام ئێوە ناتوانن ئەم جورە دراوانە بفروشن. دراوێک کە market cap ی بە market cap ی 787 دلار بێ، بەڕاستی ئێمە ناتوانین متمانە بەم جورە دراوانە بکەین. بەڵام ئەمە بازاری crypto، لەوانەشە لە ئایندەدا دراوەکی باش دەربچێ، بەڵام ئەمە تەجروبەی خۆمە کە من زۆر ئەم جورە دراوانەم بینیون و لە ماوەی یەک دوو مانگە بەڕاستی بە تەواوی فەوتاون. ئێوە لایەنی کەم زۆر زۆر ئەگە پارەکی زۆر پێ بدەن، 2، 3 بۆ 5 دلار، دەتوانن ئەم دراوەی hold بکەن کە لە ئێستادا لەسەر Binance یە، لەسەر blockchain ی Binance ی پیادە بووە و 10 quadrillion ە بەڕێزانم ئەم دراوە. و هەروەها لێرانە با سەرێکیش لە holder ەکانی بدەین کە 39,000 ئەدرسی هەیە و هەروەکو گوتم 10 quadrillion token max supply ئەم دراوەیە و market ەکان کە ئێوە دەتوانن بکڕن، تەنها ئێوە دەتوانن لە ئێستادا لە هیچ market ێک، واتە لە هیچ exchange ێک پیادە نەبووە یاخود list نەبووە. ئێوە دەتوان لە ناو PancakeSwap، version ی دوو، هەروەها BNB dot swap ئەم دراوەی بکڕن. بەڵام یەک بەخۆم وەکو تەجروبەی خۆم، ئەم جۆرە token انە لە ماوەیەکی کورتا دێن و دواتر بزرە بن و ئەگەریش بێت و بەڕاستی market cap ی زۆر کەم بێ بەم شێوەیە، ئەگەر چەند سفریش فڕێ بدە، کێشەکە لەوەدایە بەڕێزان کە ئێوە ناتوانن ئەم جۆرە token انە بفروشن، واتە معاملەی پێ ناکرێ، واتە ناتوان معاملەی پێ بکەن. بەڵام لێرانە هەر کاتێ بینیتان کە market cap ی بەڕاستی هات و volume ی 24 ساعتیشی ڕێک بووە، اینجا دەتوانن هەروەکو گوتم ماو ئەگەر زۆر زۆر پارەی پێ بدەن، 3 بۆ 5 دلار، ئەم token ەی بکڕن و hold ی بکەن، لەوانەیە لە ئایندەدا قازانجێکی بۆ ئێوە هەبێت. بەڵام یەک بەخۆم ئەم token ەی ناکڕم، چونکە دەزانم هەروەکو token ەکانی چەند ساڵی تر بزر دەبێ، یەکجا بزر دەبێ و ئەوانەی کە کڕیوتیان بەڕاستی زەرەرێک لە ڕێی ئەم جۆرە token انەوە دەکەن. ئەوەی تر بە عەقڵ و مەنتقی خۆتان کار بکەن. ئێوە هەروەکو گوتم دەتوانن بە بڕە پارەکی کەم، بۆ ئەوەی کە سبا پارەکەش بڕوا چاوتان لە دوو نەبێ، ئەم token ەی بکڕن. لەوانەیە لە داهاتوودا ئەگەر پڕۆژەی زۆر بە قووەتی هەبێ و holder ێکی باش بخۆی کۆ بکاتەوە، pump ێکی هەبێ و قازانجێک لە ڕێی ئەم token ەوە بکەن. ئیتر هەمووتان بەخوای گەورە سپێرم، خوا یار و پەنای ئێوە بێت، خواتان لەگەل.